دیوانه یا جرجوارا آوا دهم نیشته مانه آوا دهم هەزانم سڵاوتان لێبێ ئێمە لە یەکێک لە گوندە جوانەکانی دامێنی چاکانی سوورێن و هەزار کۆنەکەی گوڵانبەرین ئەویش گوندی شیرەمەڕە ڕەنگە لە خۆمان بپرسین ئەرێ بۆچی ئەم گوندە ناوی شیرەمەڕە یاخود بۆچی بەم شوێنە جوگرافیایە و بەم گوندە دڵشێنە ئەوترێ شیرەمەڕ لەبەرەوەی ئێرە خاوەنی کۆمەڵێک شوێنەوار و کۆمەڵێک جێگە دەستی مرۆڤانی دەورانی زووە و هەروەها مێژوویەکی دوێرینی هەیە ناوەکەشی هەر لە مێژوەکەیەوە سەرچاوی گرت و کۆمەڵێک بۆچوون هەیە لەسەر ناوی شیرەمەڕ خۆی ناوەکە پێک دێ لە شیر زایدەن مەڕ هەنێک دەڵێن ئەسڵی ناوەکە گەڕێتەوە بۆ شیر مەردانە شیر لە زمانی کۆنی لە زمانی کۆنی ناوچەکە کە تا ڕادەیەک زمانی کۆنی ئێرانی بەسەریا زاڵوە شیر واتە شمشێر مەردان واتە پیاوان شمشێری پیاوان یاوە خۆت جۆرێک لە جۆرەکان ئەکرێ ڕۆژگارێک ئێرە کۆمەڵێک کەسانێکی لێبوو بێ وەکو شمشێر بەدەستی زۆر ئازابوو بوون کە پێیان وت پێم شوێنی شێر مەردانەکەوانەی کە شمشێر بەدەستن و هەروەها ئازا و جەربەزەن ئەم ناوە لە ئەنجامی گۆڕانکاری و تەلەفوزی ڕۆژگارە گۆڕابێ بوێت بە شیرەمەڕ هەندێکیش دەڵێن شیوی مەردان یاخود چۆڵی دۆڵی جوان مەرد و پیاوە ئازاکان بووە ڕۆژگارێک بە ئەم ڕۆژەوە کۆمەڵێک گەنج و لاو و ئینسانی بەڕێز و چاک هێشتا لەم گوندەیە ئەژین توانین بڵێن مەکان و مەوای ئینسانانی ئازا و مرد ئاسا بووە ئەمە ژوای کردووە ئەم ناوە ببڕێوە باڵای ئەم گوندەیە و ئەم شوێنە جوگرافیایی کەوا ئێستا کە ئێمە لێین چکە ڕۆژگارێک بەشێک بووە لەو شارە فراوانەی قەزای کۆنی گوڵعەنبەر یاخۆت شەهرە زوورێ کۆن یاخۆت شاری کۆنی نیم ئەزراکەوا لەم شوێنە جوگرافیایە زۆر زۆر فراوان بووە بۆ چوونێکی سادەش هەیە کەواتە شیر کە یەکێکە لە بەروبوومەگانی سپێمەنیەکانی ئاژەڵەکانی وەکو بەرخ و بزن و یار وەکو با بڵین مانگاوانە یان ئەڵێن ئەمە لەبەرەوەی شوێنەکە جوگرافیاکی زۆر گونجا بووە ئاژەڵی جۆری مەڕی زۆر بووە شیری مەڕیان زۆر زۆر بەرهەمهێناوە پێیان وتووە و شوێنەی کەوا پڕێتی لە شیری مەڕی زۆر بووە بۆیە ئەم ناوەش بڕاوە باڵایە بەڵام پێمان وابێ زانستیان نترین وەروە لەبەر پشتبەستن بە شوێنەوارە مێژوویەکان شیرمەردان بووە واتە شوێنی پیاوە مەردەکان بووە شوێنی پیاوانی شمشێر بەدەستی ئازا بووە بۆیە ئەم ناوە لە جامی و گۆڕانکاریە بەسەریاتوە گۆڕدراوە بووە بە شیرەمەڕ واتە دوو بەشە شیر زایدەن مەڕ